ژمارەیەک یاریزانی کیکبۆکسین لە کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان لە پاڵەوانێتێکی یانەکانی شاری کەرکووک وەک نوێنەری یانەی خاک بەشداری دەکەن و پلەی یەکەم بەدەستێنن لە وەزنە جاجەکاندا لەسەر ئاستی پاڵەوانێتەکە. پلەی یەکەم بەدەستێنە لە وەزنی 95 کیلۆ لەسەر ئاستی کەرکووک بەناوی یانەی خاکیشەوە دابەزن. پێنج یانە لەوێ بەشدار بوون، یاریزان زۆر بوون، نزیکەی 30 یاریزانە بوون لەوێ. نوێنەری یانەی خاک بووم لە کەرکووک، توانیمان پلەی یەکەم بێنم لەسەر لە وەزنی 75 کیلۆ لەسەر ئاستی پارێزگای کەرکووک. یاریزانی تیپی خاکم لە کەرکووک لە وەزنی 50 یەکەم مێناوە. سەر ڕایبەرزی ئاستی ئەم یاریزانانە لە یاری کیکبۆکسین تا ئێستا هیچ یانێکی سنووری گەرمیان سوودی لە توانەکانیان وەرنەگرتووە، بۆیە بەناچاری بۆ یانەکانی دەرەوەی گەرمیان یاری دەکەن. نیزام شوبیب، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.